سەرەتا بەخێراتنتان ئەکەم بۆ هۆبەکەمان. ئێمە وەکو هۆبەی هاتوو دەرچوو کارەکانمان خۆی لە هاتووکردنی نووسراوەکان و دەرچووکردنی نووسراوەکان ئەبینێتەوانێ. سەرجەم ئەو نووسراوانەی کە ئاڕاستەی دیوانی بەڕێوەبەرایەتیمان ئەکرێت هاتوو دەکرێن و هەروەها ئاڕاستەی بەشەکانی دیوانی بەڕێوەبەرایەتیمان ئەکرێت بە مەبەستی وەڵامدانەوەی نووسراوەکان و هەروەها سەرجەم ئەو نووسراوانەی کە لەلایەن دیوانی بەڕێوەبەرایەتیمانەوە ئاڕاستەی سەرجەم بەڕێوەبەرایەتیەکانی دەرەوەی بەڕێوەبەرایەتیەکەمان ئەکرێت لەلایەن ئێمەوە دەرچوو دەکرێت و لە ڕێگای سیستەمی کۆمپیوتەریەوە ئەم کارە ئەنجام ئەدرێت بەمبەستی پاراستن و مانەوەی و پاراستنی لە لەناوچوون لە داهاتوودا. و هەروەها ئێمە ڕۆژانە بە نزیکەی 100 کتاب زیاتر هاتوو ئەکرێت و ڕۆشتوو ئەکرێ، ئەمە وەکو ژمارەیەک کە وەکو range ێک وەری بگرین، ئەگینا ڕۆژی وا هەیە کتابەکانمان زیاترە، ڕۆژی وا هەیە کتابەکانمان کەمترە، بەڵام لە 100 کتاب بەرەو سەرە، یعنی ئەگەر حسابی بکەین سەر و 100 کتاب هاتوو ئەکرێت و دەرچووش ئەکرێت. و هەروەها لە ڕێی سیستەمەکەەوە کە ئێستاکە کراوە بە ئەلکترۆنی، ئەتوانین کاتی دەرچوونی کتابەکە هەم تەحدیدی بکەین و هەروەها لە ڕێگەی بارکۆد و کۆمەڵێ تایبەتمەندی ترەوە کە لە بۆنەکانە وێنەی تایە دەرئەکەوێت وەکو یادخستنەوەیەک، و هەروەها سجیلەکانیشمان کە هەمانە هەر لە ڕێگەی ئەو سیستەمە ئەلکترۆنیەوە ڕائەکێشرێت. وەکو مۆزەفێکی قەڵەم بەخێراتنتان ئەکەم. ئیشەکەی من لێرە وەرگرتنی کتابی هاوڵاتیە، بەڕێکردنێتی لە ڕێگای پێیانی ژمارەیەک، دواتر بردننی بۆ لایەنی پەیوەندیدار. دوایەوەی کەوا لی وەرەگرین ڕقەمی بۆکەین، scan یەکەین، لە لای خۆمان ئەمێنێتەوە و ئەرشیف ئەکرێت. بەخێر بێن. سەرەتا ئێمە وەکو بەشی هاتوو ئەو کتابانەی کە ئاڕاستەی شارەوانیەکەمان ئەکرێ واریدەیەکین لە لای ئێمە. ئەو کتابانە بە بەرید بۆمان نییە، لە محافەزەوە لە نەخشەدانانەوە کتابی وەزارەتمان هەیە، هی شارەوانیەکانی دەریشەوەمان هەیە. زۆربەی کتابەکانی ئامار بە ئیمێڵیش بۆمانیەت، داخڵی سیستمەکەمان یەکەین و ئاڕاستی ئەو بەشانەیەکەین کە ئیشی لەسەرەکرێ. ئیتر کە کتابەکان لێرە تەواو بێ لە ڕێگەی سیستمی کۆمپیوتەریەوە داخڵیەکەین، کتابەکان scan ەکەین، لە لای خۆمان هەڵیەگرین، ئاڕاستەی ئەو بەشانەیەکەین کە پێویستە ئیشی لەسەر بکرێ. دەستان خۆش بێ، زۆر سوپاس. پێشەکی بەخێر بێن بۆ page ی گشتی شارەوانیەکان. بە ناوی خۆم و هەموو ڕەفیقەکانمەوە بەخێرهاتنتان دەکەم. ڕۆژانە تەقریبەن من وە بۆ 20 ساڵە چێ خزمەت دەکەم. زۆرترین لە ژووری قەڵەم بووم. دەستخۆشی لە بەڕێوبەر و کارمەند و هەموو دایرەکە ئەکەم، لەبەرئەوەی تا ئێستا هیچ گلەیەکمان لە هیچ کەسێکیان نییە. و دوای ئەمە ڕۆژانە یانی عام کتاب بێت بۆ واریدە، لە واریدە تەواو بێ بۆ سادیرە، لە سادیرە ئەڕواتەوە بۆ ئێمە. ئێمە من و ساکار و ناسک هەموو کتابەکان هەموو ئەوەلیاتەکان ئەنێرێ بۆ ئەرشیف، لە ئەرشیف تەواو بێ ناسک هەمووی تەفریق ئەکا ئەیێنێ بۆ من، منیش لێرەوە بەش بەش جیان ئەکەمەوە، هەموو بەشەکان ئەنێرم بۆ ژوورەکان وەریەگرن و بێ کێشەوە بێ هیچ شتێکمان تا ئێستا لەخوا بەزیابێ نییە. یعنی هەموو ڕێکین لە ناو خۆمانە و هەمووشمان ماندووین، یعنی لە گەورە بچووک ژوورەکە زۆر زۆر ماندووە، بە کچ و بە کوڕ و بە مەسئول بەش و بە کارگوزار و هەر هەموو ماندووین. باوەڕ بێ بەیانیان نین ئێمە ئەم ئیشانە ناکەین هەتا دەوری سەعات 12 دەدەخە بە پەلەپەل ئەگەر نانێ بخۆین دەست نوێژێ بگرین نوێژێ بکەین، ئیتر وابزانم ڕەنجشمان بە با ناچێ بۆ هەموو لایەکە. بەخێر بێن سەرچاو.